serve him well, I'm not surprised. You're of their kin. You're of their kind. Never mind. Never mind. تاوريكين باتوزيك هوريان زور بن دنگوران تاواوان تكاي كيكتان بوم بنوسن كا دنگوران تاواوا صلاو لهموتان صلاو هاوان اوكي اوكي سباس سانم جنب بناوی خوای قهارو جبارو متکبر خوای عرب کمالی العرب استانا ابي مسلمانه کانی لای ایما ساله چند هزار دلار بودن تا بچن بولای بو زیارتی که نبی سریان بخننه و حجر الاسوده و بو یاری لگلاب کان نبی و خورایان پیبکه صفا و مرویان پیبکت بناوی خواهی که کارو کسبین یو لو جورو دانشتوه بوی آگای لمن بیت که قشم با دیار ویا لچکم لسر یعن لسرم نیا جلم لبر یعن لبرم نیا تماشای نامحرم دکم یعن نا لچن سالان امیر دکم لچن سالان نالما بی بناوی خواه او خوایی که همو آینکانی همو ری روکانی گون سالارن به هیزی گونیان ده صلات داری اکن ولاد داری اکن خانواد داری اکن بنابی او خوا هوریان لهر که هن ام کاتتان باش هیوادارم باش بن توب انرژی بن نوروستان خوش بو بیت دولمتان خوارد بی پاقلوا املاو اولا حلپارین هندی کشتان رگ بوتان کردوتان یو جینگوا او هموزستان و پاییز و اوان باران و بفر خاویان یان کردوا هندی کلا کردکانی ایمش به جنوب پیاوه روشتون رگ گویان تیه کردو حتون تو با مالاوه. یوادرم هموشت خوش بید. اوکی. لایوی پیشون دا هندیک کومنت نا لبشی پریوات مسیج. مسیجم بو هاتوه هندیک برای خوشکی مسلمان گلهی هن کردوه کتو یعنی که قصکانت باشه راسته بلام تکایه باسی هرچی اکی نزیکی دین مباره و نزیکی آین مباره و دست بو اسلام نبی بویه اینجا امن دست با سیاست نبم با دست با سیاستی خیالکی نبم دست با حزبایتی فاشل نبم گندل نبم اینجا من با دست با دابونریتی دوا کوتو نیرسالار نبم اینجا من دست با آینی گون سالار نبم که تنیا به هیزی گون خوانداریتی اکن جیان بر رو ابن
کنگی که ذوقی گونیان هستا جنیسی و متوارم بینن کنگی ذوقیان هستا کچیان بشو بدن خوشکیان بشو بدن کنگی ذوقی گونیان هستا جنکانیان طلاق بن کنگی ذوقیان هستا جن بجنب کن اینجا من دست با امانه نبم دست با چی ببم؟ ابی گلیل کی بکم؟ ابیت دست با کی را کشم؟ ابی پنجه با کی را کشم؟ اگر همو ام بلایانه اگر همو ام ازارانه کمرووی کرد که جنی کرد لهمو پرچکانی کردوستان تنانه تواب روشالاتی جنکانی تواب روشالاتی ناوراست انسان ازادی خوازکانی توابی روشالاتی ناوراست پیه و انالین اوانی که ازادی خوازن دوای چند جار قصه کردن هاتو هاوار کس پشگیریان ناکد اینجا هیرشیان دیت سر اینجا شارو در اکرین ابی جگیان لولاتکانی اروپا بیتو لاروپا قصه بکن شد بنوسن یان گوشه گیر ببن کت مت زنجیری دمیان داخن قصه نکن اگینا اتک دکرین بی آبرو دکرین هر رشیان لی دکریت دا کجرین لزندان دکرین ابی لکوتای اگریش نینه دروه بخوان لگوشه یکا گوشه گیر ببنو بخوان دانیشن اینجا همو ام بدبختیانه اگر لآین نیا اگر لسیاستی فاشل سیاستی خیالکی کردائیتی خیالکی کتنیا هندک ناویان بخویان و ناوه دموکراسی خوازو آزادی خوازو سوسیالیست و کومونیست و امانه بلام لجوهریشا همویان هم روکو یکن همویان و خیالکیان همویان کاتیکا مثلا کان برابر بجنی خویان بکچی خویان بدایکی خویان بیتوا او کاتی دی آزادی خوازی دور نابینیت دی دموکراسی خوازی دور نابینیت البته دی سندلی موا روی دمی من لهمو کسیک نیه ووار رهاش سیری و قضیه ناکم هندک پیاو من هیه ایما لکردکانیش لهر چوار پرچه کردستان پیاوی گورن پیاوی پیشکوتون آزادی خوازن دموکراتن بلا موک پیشتر کتم بداخوا زورینه زورین او حالتن اشتتریش بلیم تالبیرم نچوا هندک هاوری جن هاوری پیاو ویدیو کمیان دیتی بوهی پیشتر کردو پاسوانی قز نه لایکیان کردوا نه کومنتیان بوداناوه هاتون لپریوات مسجا بومیان داناوه آفرین کچی بویر زور بویری شنازید پیوکین دستکانت خوش بی براو واو اتو چن آزایی هی بی قیمت هی نامروف و از اینی بچپل لیدن لپریوات مسیجا دتوانی من را کشی بولای خود دتوانی بم کشی بو ناو جیگا دتوانی ویدیو سیکس اکم لگلاب کی دست پر اکب کی که بلیم واو چه دموکرات چه آزاد چه پیاوی کی روشن بیر هی نزن تو که اوندا حزد لجنی بویره اوند قصه کانی من بدله اوند دزانی حقه بو خود او کارانه ناکی بو خود سری پروفایل که دکم
توابي شعره يعني وينيه بسر ممكو بسر تشروتاوي جناو بسر نازانم باوشي جنا كتي دي تشابلا بو من ليدا تشجني كي بويري اي بول بروفايل كي خوتها باسي باسي وشتاني كم من اي كم بو با هاو رق زكاني خوتنا لي اي دي بس توابي كاني دي اوي كرو برو ايما يا اوي كدايك مانا اوي كخشك مانا اوي ككتش مانا اوي كجن مانا مروفة ما في هيا او شتاني كم كتب خود روا اي بيني او شتاني كمن وكو بيابك بخم روا اي بينم اتوش ايوش بو جنا كاني ديك روا اي ببينن اتو بول بروفايلك خود او شتاني ناكي يان بو بجنا كاني دورو بر جنا كاني مزيك تخزمو كسوكار دايكو خوشكي خود نالي او كاربكن بو اواند بسطوتة ولا مالوا كولان تكردوا دواتر دي تشبلبو من لي دي لو لا تريش ودلي كرة قحبيكي بأخلاق أتو نه تنیا هیچ گرینگی نادم مساج کند لبه به او چه چه کردن و چپلا لی داند زور سوکیش سیر تکم زور به قیمتیش سیر تکم دروزن دورو زور زور بیارستر زور سوکتر لو کسانه که مساج با من انیرن دلن تخوا باسی هچیه که بس باسی اسلام مکه باسی محمد مکه بس باسی خوا مکه زور بقيمة الوا انجا او خان ماني كزوريشن زوريشن به بهو چه چه دكن بريبات مسج مسج مبونيرن كافرين دس خوش اتو تور بپتاتي نشت ویراوه لایکی ویدیو کم کهی نشت ویراوه کومنت اکی لسردانی پتاتی تو خودت کویله کردوه لپریوات مسیجا به بهو چه چه با من لیه کهی تو یک روزانه سکایتیت پیه کرد دقه به دقه ساعت به ساعت به هموشی و یک لبازار کوچو کوران لهموش و نیک لمالوا ناوری قصد کهی دنگ در ناکوی کلی اینجا به من دلی آفرم آفرم که تو لجگه ایم اقصا که تو دوائش پید دلن قحبه و پید دلن نازانم ما موستای قزو گنو اوشتانا بخود بدن نایید تا که قبول یکی تا که ریز لخود نگری ریز لحبونی خود نگری ریز لجنانی خود نگری اینجا هندک هاورش قیناکا علی امنیش کردم امنیش روژانک ناسیونالیست بوم و استاش تا بتوانم لشوینه که بتوانم خزمتی نتوا کم نوکو ناسیونالیزم و کمروف یا گرنگ نی عمرو و کرد به عرب به ترک به فارس به افغان به نازانم یهودی بیت مسیحی بیت
خرج بيت هر مروفك بيت اگر بيم بزانم كه ابيت بيم جواب لسري ديم جواب لسري اگر توي پياو توي آزادي خواز توي ديموکرات توي سوسياليست توي کمونيست کنه سوسياليست او همو چرمه سریه ای که بسری جنی کرده لحر چوار پرچه کردستان به سیستمی سیاسی و پی اکریت به سیستمی آینی و پی اکریت به ناوی سیاست و آین و به ناوی نریت و به ناوی دجمن و پی اکریت به جلی کردیه و لمال و لی ادریت سکاتی پی اکریت دا کجری به جلی کردیه و دا کجری و فره دا دریت دروا بجلی کردیه و دایکه کان لباکوری کردستان اسکری ترک لیانه داد استاتو خمی امانت نیه جمهوری اسلامی روشت و کلاسیکی کردی لبری عروسکی پروگرامی منالان کردو و استا امت بوبوت سنوری سور اما سکایتی به جنی کرده اما سکایتی به با افرتی کرده سکهتی به ناموسی ایمه یا و کلاسی بری ناموسه که ایمه یا چون سکهتی هن به کلاسی بری ناموسه که ایمه کردوه او هموشته که بسری جندید بسری جنی کرده لنیو جل کردیه که خویا لمالا کردیه که خویا بزمان کردیه که خویا لگل پیاو کرده که خویا لکوچه و کولان لبازار نه وره بچه کیلوی پتاتا بکرو بیتو با مالاوه پنجا دستی بره کبید اما نه بلا تو گرینیه بلام کراسی بری بوکشوشه یک استا قینه که بوکشوشه کش اوت نخوشه که بوکشوشه که کر بوه عروسکه که کر بوه لبری کریگان کردو کلاسی کردی جنانه اما بوی بوتا بحثی که ناسیونالیستی و شرفی کردانه لسر جنی کرد تحریک کردو باواز لمانه بینی او خوشک مسلمانانه ای که نامه هم با من نردو کتویانا تکایا باسی هرچی اکی باسی اسلام مکه یعن او برام سلمانانا من لمنالی و لنیو سیستمی که اسلامی جیاوم لنیو سیستمی که سیاسی اسلامی جیاوم خانم قشکی مسلمان برای مسلمان لباشوری کردستان که با من مسیج دنی دلی باس اسلام مکه باس عین مکه دست با خواه و پیغمره که من مکه بویه اگر من دستی با نبم اگر اویدی که دستی با نبا اگر تو دستی با نبا اگر رخنی لیه نکی سبینه دو سبینه سیاست خیالکی کت اگر تو با سیاستی اسلامی اگر رتو بو سیستمی اسلامی او جار ببورین هاو ریان نتوان کومنت کانتان بخوین مو دوای کومنت کانتان اخوین مو حتما بپی مجالی بپی درفتیشم جواب تانه اماوا چونکو لای من زور زونیا لای ایوش دلنیام اوانی کلا کردوسانن با ما بیت شتکن تاوکم بستکم تاوکم اینجا همو بدبختی تو و کوجنیک لباشوری کردستان کل او پر کولیتی آجی روم لهمو جنیک نیه لزور بیا لو دابو نریت اسلامیه لو سیستم خیالکی آینیه و کوتم اما نم سیستم باشه ناسم لبرو لیرم لالمانیا
هەشت ساڵش لە باشووری کوردستان بووم. اینجا اگر ئێمە ڕخنەی لێ نەکەین وەکوتم سبەینێ دوو سبەینێ ئێستا دێر یا زوو ئەگەر وا بچێت، ئەگەر هەر ژنێ دەنگ هەڵبڕێ، هەر ژنێکی ئازادی خواست دەم هەڵبڕێ و دەم کوتی بکەن، ئەگەر هەر پیاوێکی ئازادی خواست دەنگ هەڵبڕێ و دەم کوتی بکەن، یان بیکوژن یان لە زیندانەکەن یان هەڕەشەی لێ بکەن لە ملاولا، ئەو کاتە سیاسەتە خیاڵەکیەکەت، حکوومەتە خیاڵەکیەکەت ئەبێ بە سیستەمی ئیسلامی. اینجا سیستەمی ئیسلامی چۆنە؟ سیستەمی ئیسلامی ئێستا ئەو ڕێکخراوە ئیسلامیانەی کە ڕێکخرا ئەو حزبە ئیسلامیانەی کە ڕێکخراوی ژنانیشیان هەیە، ڕێکخراوی خوشکانی موسڵمانیان هەیە. ئەو خوشکانی موسڵمانە ڕێکخراوەکەیان بە خۆیان و ڕێکخراوەکەیان سبەینێ دوو سبەینێ سبەینێ دوو سبەینێ ئەبن بە خاهەرانی زەینەبیە و کولای ئێمە، خاهەرانی زەهرا و کولای ئێمە، ئەمانش ئەبن بە خوشکانی خەدیجە و عایشە. ئەو کات لە بازار ئەگەر لەچکەکەت خوار بێ، قژت تۆزێک بەدەرەوە بێت، ڕێگەت پێ ئەگرن، غەرامەت ئەکەن، لێت دەدەن، تەوهینت دەکەن، تەحقیرت دەکەن، بچووکت دەکەنەوە. اینجا پیاوەکانیش ئەبن بە هێزەکانی ئەمری بە مەعروف و نەهی لە مونکەر لە بازاڕەکانە. ئەو کاتە گەر لە خۆشەویستەکەت لە پارک بی، دێنە پێشتەوە و جوان جوان لێت دەپرسن ئەوە تۆ گرێبەستی زەواجت هەیە. اینجا تۆی برای موسڵمان، ئێوارانت لێ دێ لە ئەملاولای سەر چنار و شوێنێکی دیکە هەیە، نازانم زۆر بەیان دەچن لەوێ بەشوو بخۆنەوە، قلیاسان نازانم، لە بیرم نەماوە. شوێنەکە لەملای سەر چنارە ئێواران ئیدی دێن و بەسات دادەنێن و مەشوو بخۆنەوە و ئەو شتانە، و کە تۆ داوای یاسای ئیسلامیەکەی، داوای دەمداخستنی من زۆر زۆر کەسی دیکەشەکەی کە دەمیان داخەن و دەست بۆ ئیسلام نەبەن، ئەو ئیسلامە وال لێت دەکات. ئەو کادیزی مەشروب خواردن، بیرە خواردنەوە و مەیخانە و نێرگە لە کێشان و ئەو شتانە و نادی و مادی و گازینۆ و قومار و ئەو شتانە نییە لە کارە. ئەو کاتە وەکو ئێمە و جمهوری ئیسلامی ئەبێ بچی قوتووە بیرە بە دە بەرابەری قیمەتەکەی بکڕی، مەیخانەکانت لێ داخات، هەموو شتێک، هەموو ئەو شتانەی کە ڕۆژانە چێژت پێی ئەبەخشن ئالەو هەرێمە بچکۆ لەدا کە سەد تا پای گەندەڵی و کێشەیە ئێستاش بۆ خۆی، ئەبێ بە هەزار بەرابەر ئەو دڵخۆشە بچووکانش کە ئێستا هەتە ناتمێنێ. اینجا کەناڵە تورکیەکان لە قەدەغە کات، تەنیا بە کەناڵی ئیسلامی، تەنیا هی بزوتنەوە و یەکگرتووی ئیسلامی تەماشاکەی، ڕەنگە بە تەخفیفی ئەملا ئەولاش بتوانی کەناڵی پارتی و یەکێتی و گۆڕان ئەمانە تەماشاکەی. نەورۆزت لە قەدەغە کات بە بێ یەک و دوو، ئیدی ئەو کاتە خۆبادان و هەڵپەڕین و دۆڵمە خواردن و سەیران و ئەو شتانە و جلی جوان لەبەرکردن و ڕووت و قژی جوان و تەسریحە و مەسریحە و مکیاج ئەمانە نامێنێت. نەورۆز جەژنێکی ئاینی نییە، جەژنێکی نەتەواییە، جەژنی نەتەوایش ڕەبتی بە پەیوەندی بە ئیسلامەوە نییە. نەورۆزەکەت لێداخات. اینجا شایەکانی جیاکاتەوە، برایانی موسڵمان لە ساڵۆنێک لە هۆڵێک، خوشکانی موسڵمانیش لە هۆڵێک. اینجا تۆ پیاوی موسڵمانی کورد لە باشووری کوردستان کە بە مناڵی پەنجە بۆ ئیسلام نەبی، ناو پرۆفایلەکەیشت پڕە لە ژنی ڕوت و قوت،
او کاته تو اگر خوشویستی که یان سیکس که لگل جنه که اتینن لسر لوریک لنیو بازار بشلاق او ند لیان تا هناسد درجید تن نتوی نفس پیشید حیات دبن او شرفشت که استاباسی اکی ای خیتی گیفان دوا فیسبوک دلی فیلتر اکات تلگرام دلی فیلتر اکات اینجا اینستگرام دلی فیلتر اکات همو اوشتا روزنامه نوسا کاند با 2000 انیره بو زندان وکو استای کماری اسلامی ترکیه اوی که بچوکترین باسک ل یاس لا ما فكاني مروف ما فكاني تاك الازادي للديمقراسي للنرخي مروفاياتي بكات جاكي بتا زندان وكتوا والله تا مسلمانا نيكهن ومن وكو جنكي ازادي خواس وكو جنك ما فكاني مروف بلامو جرينجا وكو جنكي كرد آماده نیم او زحمتی که هزاران مروف پیش لئی و کشاویانه خوینیان بر راند و شورشیان بر کردوه نه انزانی و شورشکان امرو اگات ایره او همو زحمتانه لسیاستی که خیلکی بگرته بو سیاستی که اسلامی بو اسلامی که سیاسی هیچ مروبه که ازادی خواز امی ناوید و من وکو جنه که کرد امم ناوید اینجا خانم خوشکی مسلمان اتو قد جارک پرسیارت لخوت کردوه قد جارک بخوتت و توه باشه ام خواهیت چیه؟ ام خواهیت چیه که مشکلی بوا با قجی من؟ ام خواهیت چیه مشکلی بوا با پیستی من؟ ام خواهیت چیه که مشکلی و نازانم کشی بوا با جوانی من؟ ام آینه ام بیرو بروا چین با قجی تو؟ شیرازی لیک تیک اچید، حلوشین رید، مترسی با دروس بید. قتل خودت پرسیوه. بیرو بروایک. ایدولوژیایک. دینیک. که با قجی تو، با جوانی تو، بلشولاری تو تیک بچیت بجوانی تو بکویت مترسیه و شقیتی حال ده رک بخنی و سط لیزبالا کوا باشا ای پیاوکان اگر خویان ما مسلمان دزانن اگر خویان با شریف و با پیاو چاک زانن بو اوان باوردارن بو اوان با قجی تو تحریک دبن اینه که این لیتیه که چید زوقی گونیان حالا سید اوان با چاوی خویان تربیت نکن با نفسی خویان تربیت نکن اوان با خویان فیریه و نکن که ریز لطو بگرن که چیج لجوانی کشت ببن ریزشت لی بگرن اوان بو اوان اکن بو تو بی خود پیچ دوا بو تو بی بچی تجیر چارشیو بچی تجیری مقنعا بچی تجیری لچکا بو تو بی امانب کید
بو خوی تربیت ناکات نفسی برز ناکاتوا او نفسی که هیچ نیا او نفسی که تنیا یکم دگمه کراسکتی بوب که تاوکو سق اکویت بر پیتو کلکت گور راوشینید خواه و آین و پیغمر و پیاویک بیرو باورک که به جسته تو تیک بچید وازی لیوه نبا تیک بچید لچکت فرده با اقلب کهوت سر توا با بیر که توا خواهیک اگر هبه دل نیا با پیوستی با لچکنیه دل نیا با دل نیا با پیوستی با حجابی تو نیا پیویستی باونیه که تو آگاد لخود بیا که پیای مسلمان نکوه تا مترسیه و مترسی آینیه و زوقی هم نستید خواه اگر هبید بروا ناکمم کشانه هبید که دلنیام نیه که دلنیام نیه اتو واز لما بینا تو یک جار دیت دنیا یک جار دمری ده چی ناگره تاوا او کلاوی که آین کردوی تسرد حتی سر اجنوت هاتوا کری کردوی گمجه کردوی لقاویشی گرتوی تا دست بو هر کیو که بو خوی پی خوش پی را تکشید که پی خوش بو جهادت پی اکاد که پی خوش بو افغانستان دنیره بو سوریه دنیره بو به پرلمانی بریتانیا دنیرید بو شهر تروسیکانی فرانسه دنیرید بو بازارکانی برلین دنیرید بو دیسکوکانی ترکیه دنیرید خود تقینی توا امانه نیا او کلاول سر دربینا چاوت بکوا او کوملگا تاتو شیار نبی توا خانم هیچی لینا گارد. مترسه. بهشت و جهنم نیه. اوی که تو اجید تنیا استه تنیا است بجی. اگر او آینه کری کردوی که الله فقیر بمینه اما ازمایش خدایا. من لو دنیا پرد پی ادم خواردن پی ادم تیره بی. کری چاک با، کچی چاک با، لم دنیا سکس مکا، خوشویستی مکا، مشروب مخوه، لو دنیا من پیت یدم. تیر دکم، با هفته هفته پیت دم. اگر لم دنیا پاره ادهی با بطل شراب، لویل با جوگه اهین. آخر کرا، وکو خیامو تی، دست کوتا یکن با هر دور ریدا. اتو استهات بجی دنیایی که دیگه نیه تو بروی کلاو منه سری خود را چلکه بخوتا بیوا سیر که جن ایرانیکان سر رای همو کشکانیان سر رای همو سرکوتکاریکانی سیستمی سیاسی بلام بچنگو بددان چه به فارسکان و چه به کردکانی شوه البته لوی جنی کویلمان زوره ها اوی باسم کرد خاهرانی زینبی و خاهرانی زهرا و مهرا و اوشتانه من هی امش بلان به چنگو دیدن خریکن هندگ درگاه بو خویم کنوا اوی جنکانی باکوری کردستانی شه کچکانی باشوی باکوری کردستانی شه او اوانیش بچنگو دیدن خریکی بده سینانی ما فکانی خویانن اوانی روش آواش که خریکن اتوش را چلکت کایا اگر ریخ راو جنکانت بیر لبر جواندیکانی خویانکانوا نات پاریزن
اغان لما فكانت نية اغان لازارة كانت نية اغان للدردة كانت نية اغان لبرينة كانت نية اگر بهاناتها وناين اگر بووي باركان لدس ندن بووي ناوكان لدس ندن بووي قصر ومصركان لدس ندن اغان لإش وازارة كانت تونية بخوت ام رقب بيوا بخوت ام كاربكا بخوتم كارانك خانم مروفي بجي بوشي وازي بجي كخوت بيت خوشة دورو مبا لا تشكل سر مكو لا بحركة كان دا لقل خوشة ويستكتا ما قاري لا تشكل سر مكو شو تاب بياني لسر جيقا سكس شات مكا لقل كورانا لقل بياوانا ابو بك خوتي وابجي كخوت بيت خوشا ازادي بهاي ويت ازادي ازاري زوري وي بلام خوشا اگر كوت بجي و ازاد بجي زور جوان ترلوي كتو بسالاني تبجي بلام هر كويلة بي هر وحالت بيت هر برشاق بدري هر سكاتي تبي بكريت هر بتشوك بكريت هوا هر ليت بدريت هر بكجريتو بكويتو غوشي خيابانا كانوا غوشي شقاما كانوا فيديوت لسر بلاو بكريت هوا هر رشات لسر بكريت اما لما انجا هندك برادريش يكتو دانا بويا نوسيوم ك اتو حيزي ايراني حيزي پاكاكا يشد بسر باشوري كردستان ونبي هاي بي قيمت هاي هي چوبوت هاي نابشر نامروف اتو كي بمن بلاي چيب كم اتو قو اخوي بمن عليك لسر كي قصب كم ولسر چي قصب كم وازاني بوم گرينجا اتكمن نعلو لبيتكم اتكمن بيلاو لبيتكم تو کیت با من بلایت؟ ام مروی که آزادم پیم خوشه لسر سیستمی سیاسی سودان قصاکم. پیم خوش به جنیو با انگلا مرکل دم. که لولات که یا اجیم که پاری سوسیالیش می پیداد. پیم خوش به ترام برشا قدم بقصة البته مروبكي ازادم خاون بيرو بوچونم لكيو بيم خوش بقصاكم لسر چي بيم خوش بقصاكم جاتو كي بمن بلايكا لسر باشوري كردوسان قصناكم اینجا باشوری کردستان خوزگه اونده آودان بواید خوزگه اونده پرچه یکی آزاد بواید اونده کیانی که براستی سر بخو براستی دموکرات و آزاد بواید که منی شانازیم پیوکر باید خوزگه جنکانی باشوری کردستان کشه نبواید آزاریان نبواید سکایتیان پی نکر قیناکا ایما حیزکانی ایران جنا حیزه کانی ایرانی لنیو سیستمی کی سیاسین که هیچ دخلک منتیانیه باشا اوی بره و من عباد اوی ده صلاتی هیه بسرمانه و فارسن فارسی شیعن اینجا خوزگه لو باشوری کردستانه لنیو کیا یک بقولی خودان یکم کیانی سر بخوای کرد
ژنەکان ئەوەندە ئازاد بواەن، ئەوەندە دموکرات بواەن، ئەوەندە مافیان هەبواە، ئەوەندە ژیانیان لە خۆشیە بواە، ئەوەندە ڕازی بواەن لە ژیان، ڕازی بواەن لە پیاوەکان، کە پێویستی نەکردایە ئەمنی حێزی ئێرانی قسە لەسەر باشووری کوردستان بکەم. اینجا ئەو ژنە حیزە ئێرانیانەی کە تۆ باسیەکەی زۆربەیان ژنە پێشمەرگەن کە ئەتکەن بە نەعل و لە پێتەکەن، زۆربەیان ئەوانن کە لە ڕێکخراوەکانی تۆیە لە میدیاکاندا کارەکەن، ژیرن، برد لەسەر بەردانیان. ئەتۆ دوڕوو، ئەتۆ نامەرد کە لە سلێمانی و لە هەولێرە سواری تاکسیە بیت، ماستاویان بۆکەی خزگە ژنەکانی ئێمەش وەکو ژنە ئێرانیەکان بواەن. جا ناڵێن خۆ ژنی کورد، ئەم کوردی لەگەڵ یاخساکە مەڵێ ژنی ئێرانی، وەکو ژنە ئێرانیەکان بواە. ژنەکانی ئێمە هەر دۆڵمەوە خۆن و هەر قەڵەوە بن و هەر وەکو پەتاتە لە ماڵ کەوتوون، هەی دوور و هەی بیقیمەت. ئەو حیزە ئێرانیانەی کە تۆ باسیەکەی لەو پارچەی تۆیە یا هونەرمەندن یا میدیاکارن یا پێشمەرگەن یا بازرگانن، چونکو بەهێزن، چونکو ژیرن، چونکو زۆریان بە تەنیا هاتوون و لەوێ خۆیان بەڕێوە ئەبەن، خۆیان ئەژێنن. پێت وای حیزن؟ یان ئەتۆ حەدت چییە؟ ئەتۆ گوو بخۆی لەو قسەیەت زۆر زۆر باشترە. ئەتۆ ئەو سەرلووتات ڕەش بکەی بە ناوشارا بگەڕی زۆر باشتر لەوەی بە کچی پەکەکە بڵێ حیز، ئەی بێقیمەت. سەرەتا پێتان بڵێم ها، من هیچ بیر و باوەڕێکی ئیدۆلۆژی و حزبیم نییە لەگەڵ هیچ حزبێکانیم. دەزانن بۆ؟ بۆ ئەوەی لە هەر شوێنێک هەر حزبێک لە بەرژەوەندی نەتەوەی کووردا جوڵایەوە چەپڵەی بۆ لێ بدەن، بڵێم ئافەرین دەستخۆش. لە هەر جێگەیەکشە هەر حزبێک دژی بەرژەوەندی نەتەوەی کورد، دژی دژە ژن بوو، بەشەقی بدەم، جنێوی پێ بدەم، سووکی بکەم، ڕسوای بکەم. لەبەرەوە سەر بە هیچ حزبێک نییە، هیچ ئایدۆلۆژیایەکیشم نییە، ئەمە لەمە. بەڵام تۆ لە جێگەیەکان نیت، کەس لەو جێگەیان نییە کە بە کچی پەکەکە بڵێ حیز. دەزانی بۆ؟ کچی پەکەکە ئەو کچانە بوون کە کچ و ژنە ئیزدیەکانیان ڕزگار کرد لە زیداش، ئەوانە بوون کە کۆبانیان ڕزگار کرد، ئەوانن کە بە ساڵانە لەگەڵ ئەسکەری تورکە شەڕەکەن. کارمانی ئێستا بە هەموو ئەو ڕخنانەی کە بەرامبەر ئەوانیش هەیە، ئازایەتی، کرامەتی کچی پەکەکە مۆهری خۆی لە مێژووی مرۆڤایەتیدا. کچی پەکەکە ئەو کچانە بوون کە دژی تەرۆریزمی نێونەتەوەی شەڕیان کرد، پاشەکشیان پێکردن،
پاشەکشیان کرد بە ئاینی گونسالار. بە ئاینی ئیسلامی، پیاوی ئیسلامی تێرۆریستی بۆگەنی گونسالار. کچی پەکەکە ئەوانن. اینجا شتێکی دیکەش بۆ ژنەکان. ئێوە ئەگەر بە خۆتانانیان نێنەوە وەکو کچی پەکەکە، کچی حیزی پەکەکە نەکەن، سیرکەنەوە مەساڵانە شەڕەکەن. ئەوە لە ڕۆژاوای کوردستانیش هێزیان هەیە، چون بۆ خۆیان لە بەرەی پێشەوەی شەڕ بوون، بریندار بوون، شەهیدیان هەبووە، زەحمەتیان کێشاوە، شەڕیان دژی داعش کردووە. ئێستا زۆربەیان لە کانتۆنەکانە بەرپرسیارەتیان هەیە، ژنراڵیان هەیە، لە بەشە سیاسەتەکانی مەکتەب سیاسین بەڕێوەبەرن، ئاسایشن، کارەکەن، چونکو زەحمەتیان بۆ کێشاوە، چونکو بۆ خۆیان شەڕیان کردووە لە بەرەی پێشەوەی شەڕەوە بوون. اینجا ئەمەش دەتوانێت ببێتە دەرسێک. هەی بەدبەخت، هەی خێڵەکی، ئەو مێشکە گەنیوەت، ئەو مێشکە پیسەت کە هێشتا لە چوارچێوەی سلێمانی و هەولێر و چەمچەماڵ دەرنەکەوتووە، ئەتۆ کە هێشتا لە سلێمانی نەچوویتە هەولێر، لە هەولێر نەچوویتە دهۆک، هێشتا شارەکانی باشووری کوردستانت بە چڕوپڕی هەمووی نەبینیوە. بە من دەڵێ حیزی ئێرانی نابێ لەسەر باشووری کوردستان قسە بکەمای بێقیمەت. تو کی بە من بڵێ کە لەسەر کیە قسە بکەم؟ بەدبەخت کۆیلە. بەسەیدی بەڕاستی بە هەموومان بە خۆمان ناچینەوە، بە ژن و بە پیاوە. واز لە ماسکە زلەی داماناوەتە بەر چاومان و ڕۆژانە بە یەکی دەفرۆشینەوە بێنین. واز لەم دووڕووی و هەزار ڕووی قۆڕە بێنینەوە کە لەم لاولا باسی ئازادی و دیموکراسیە کرێ کە پەنجەت بۆ ئەبری. ئەو کاتە نە ئازادی و نە دیموکراتی و نە فڕیشت بەو شتانەوە هەیە. هیچ لەدەست نادەی باوەڕکە. ئەو دەسەڵاتە پەمەیە پیاوانە کە کردیوتی بە پاڵەوان پەمە، هیچ نییە، هیچ نرخێکی نییە، زۆر بێقیمەتە. ئەو دەسەڵاتەی کە بە بەستنەوەی خوشکەکەت و دایکت و ژنەکەت و کچەکەت بە دەستت هێناو، هەست بە پیاوەت یەکەی کۆندەرەیە، نەعلە، هیچ نییە. چون هیچ کام لەوانە تۆ لە هەلومەرجێکە ئەژی کە بۆ خۆشت کۆیلەی پێ لە پێلار بنەی دەتوان کچەکەشت لێ بگرن، ژنەکەشت لێ بگرن، خاوەنی ئەوانیشت نیە کە تۆزێک بە خۆتا بێرەوە، تۆزێک بە خۆتا بچەوە، سەری وڵاتەکەت بکە، سەری خەڵکی دنیا بکە، سەری ئەو عالەمە بکە کە چۆنە ژی، سەری خۆش بکە، زان لەکوێ ئەژی، لە چ هەلومەرجێکە ئەژی. دە هەر بڕۆ بە ماسیحە ئەو کە لە کۆڵانە هەر سەعاتێ جارێک فیوز هەڵدەرەوە. دە بڕۆ لە بەر خراپی جادەوبانەکەت هەر حەفتەیە مانگێ جارێ سەیارەکەت ببە چاکیکەوە. ئەمانە ئەو شتانن کە ئەبێ بیری لی بکەیتەوە، ئەمانە ئەو شتانن کە ئەبێ مێشکت مژوور کەن. نە ژن، نە ئازادی تاکەکانی ژن، نە کەرامەتی ژن، ئەمانە ئیشی تۆ نییە. ئۆکەی هاوڕیان،
ویستم چرتر باسی هەندێک شتی دیکە بکەم، بەڵام کات نییە. بە پێویستی شنزانی و شتانە بەڕاستی باس بکەم، چونکو لە دڵی دام دەبە باسم کرد باە. باشە، هیوادارم هەمووتان شەوێکی خۆشتان هەبێت. تکایە بیر لە قسەکانم بکەنەوە. تکایە ئێمە تەنیا یەک جار دێینە دنیا و یەک جاریش ئەژین، یەک جار مافی ژیانکردمان هەیە. تکایە باخۆمان ئازاد بین و بهێڵن مرۆڤەکانی دیکەش ئازاد بن. تکایە با مافەکانی خۆمان ڕێز لە مافەکانی خۆمان بگرین و بهێڵین خەڵکی دیکەش مافەکانی خۆیان هەبێت. تکایە ئەوەندە تەداخولی ژیانی خەڵکی نەکەین، نەبین بە پاسەوانی ژیانی خەڵک کە خەڵک چییەکەن، چی ئەنووسن، چۆن قسەکەن، چۆن بیرەکەنەوە. بۆ ئەتەوێ من وەکو تۆ بیر بکەمەوە؟ بۆ ئەتەوێ من وەکو تۆ بم؟ من وەکو تۆ نابم. تکایە چی دی باوکو مرۆڤ بژین؟ تکایە با چی دی سەرقاڵی شتی بچووک نەبین؟ با باسەکانمان شتی گەورە بن. ئەو باسانەی کە ئەمڕۆ خەڵکی دنیای مژووڵ کردووە وەکو ژینگە، باسە زانستیەکان. ئۆکەی هاوڕیان، ڕێزم هەیە بۆ هەموو کەسانەی کە قسەکانیان قەبووڵە، ئەوانش کە قەبوولیان نییە ڕای خۆیانە، مافی خۆیانە، دەتوانن ڕێدکەنەوە. هاوڕیانی دڵسۆز، هاوڕیانی ئازاد، هاوڕیانی کە بەڕاستی جوان بیرەکەنەوە، جوان ئەنووسن، هەمووتانم خۆشەوێ. ڕێزم بۆ هەمووتان هەیە و بە نرخیشتان دەزانم، لەبەرەوەی هەم کاتی خۆم دەگرم، هەم کاتی ئێوەش دەگرم و دانیشین ئەو قسانەکەم بە یەکەوە. شەوتان باش و تا کاتێکی دیکە و تا دەرفەتێکی دیکە. ڕەنگەم ماوەیە نەتوانم لیسانس خێرا خێرا بێمەوە، چونکو امتحان و شتیوام هەیە. هیوادارم لە هەر کوێ هەن سەربەرزترین و ئازادترین و خۆشترین ژیانتان هەبێت. ئازاد بژین، ئازاد نەفەس بکێشن، ئازاد بخەون، ئازاد بخۆن و ئازادیش بمرین. شەو خۆش.